دایکە کوردناسیێ دایکی کوردناسی یڤگێنیا ڤاسیلیڤا کوردناسێکی مزین و زانیارێکی رووسیە یڤگینیا ڤاسیلێڤا کوردناسێکی گەورە و زانایەکی رووسیە وێ گەلێک ساڵان لە باغارێ پیترزبورگێ لە سەر دیرۆکە کوردان خەبات کرد ئەو چەندین ساڵ لە شاری پیترزبورگ لەسەر مێژووی کوردکاری کرد ڤاسیلێڤا بێرپیکن پیرگیرینگ لەسەر ئەدەبیات و دەستنویسên کوردی نویساند ڤاسیلێڤا کتێبی زۆر گەرنگی لەسەر ئەدەبیات و دەستنووسە کوردییەکان نووسی ئەو بتایبەتی لەسەر دیرۆکە میرەکتیên کوردان وەردەلانێ پسپۆرێ ئەو بەتایبەتی لەسەر مێژووی میرنشینە کوردیەکان وەردەڵان شارەزایە وێ بخەباتین خۆی چەندە کوردی بنەڤزانین گەل رووسیایە دەنەس کرد ئەو بەکارەکانی کەلتوری کوردی لە ناوزان کۆکانی رووسیادا ناساند ڤاسیلێڤا باوەڕدی کرد و پرتوکخانە خەزنێن دیرۆکە گەلانن ڤاسیلێڤا باوەڕی وابوو کە کتێبخانەکان گەنجینەی مێژووی گەلانن ئەو وەکی دایکە کوردناسیێ لە رووسیایە تێکەبولکرین ئەو وەک دایکی کوردناسی لە رووسیا قبوڵ دەکرێت گەلێک خوێندەکارێن کوردی زانین و پیرتوکێن وێست وەرگرتن زۆرێک لە قوتابیانی کورد لە زانیاری و کتێبەکانی ئەو سوودیان وەرگرت چیرۆکە کلیشەم ددێ کو زانست کارە دیرۆکە گەلێکی بپارێزێ چیرۆکەکەی پیشانی دەدات کە زانست دەتوانێت مێژووی گەلێک بپارێزێت ji بۆ بینەرên کوردی تیڤی ئەو میناکێکە مزنەکدا زانستیە بۆ بینەرانی کوردی تیڤی ئەو نمونەیەکی گەورەی ماندووبوونی زانستیە